بەڵێ بەرەزان بەردەوامی و دەچین لای پەیامنێرانمان بۆ وەرگرتنی هەواڵ وزانیارییەکانی ڕۆژ. پەیامنێرانمان لە هەولێر هێرش قادر، وریا لە هەڵەبجە، ژاڵە محەممەد لە سلێمانی، قودرەت مەحموود لە دهۆک لەگەڵمان. دەسمە لای هێرش قادر لە هەولێر هێرش، بەیانیت باش هەواڵ وزانیارییەکانی ئەمڕۆی شاری هەولێر چین؟ بەڵەبیانی باشمەری وان دیارە، وەک زانی بوتان وەک ئاشتیاشێک ئەمڕۆ کۆبوونەوەی پێنسقۆڵی لە شاری هەولێر بەڕێوە دەچێت لەسەر پرسی سەرۆکایەتی هەرێمی کوردستان و ئەمە حوتەمەی کۆبوونەوەی پێنسقۆڵیە کە لایەنەکان بۆ گەشتن بە سازان و ڕێکەوتن ئەنجامی دەدەن، و بەڵام تا ئێستا دیانی ئەنجامی کۆبوونەوەکە چۆن دەبێت و هەریەکە لە لایەنەکان بە شێوازێک بازدا کۆبوونەوەی ئەمڕۆ دەکەن، و هەرچەندە چوار لایەنەکە بازدەوە دەکەنگار ئەمڕۆ نەگەن بە سازان ئەوە کۆبوونەوەکان دەگەنە بنبەست و کۆبوونەوە ئەنجام نادرێت، و داوا دەکەن کە پارتی دیموکراتی کوردستانیش دەروی بنوێنێت، و هەندێک لە داواکاریەکانی کە هەیەتی و هەندێک لەو سەقفانی کە هەیەتی بێتە خوارەوە بۆ ئەوەی هەموو لایەک بگەن بە سازان دەنا. تا ئێستا ئەوەی کە زۆر پێشبینی دەکرێت لەلایەن لایەنەکانی شەوە خۆیان باسیان کردەوە، لێدوانیان داوا هەڵبژاردنی پێشوەختە لەبەردەم هەموو لایەنەکاندا دەبێت بۆ ئەوەی ئەگەر نەگەن بە هیچ سازانی ئەمڕۆ کۆبوونەوەکان بگا بنبەست. هەرم ڕۆ لە شاری هەولێر بریارە کۆنگرێکی ڕۆژنامەوانی لەسەر تواناسازی ئافرەتان و تواناسازی ئافرەتان لە بوارەکانی ئافرەت لە نێوەندەکانی بڕیارداداکە لە ماوەی ڕابردوودا زۆرترین ڕەخنە لە هەرێمی کوردستان و لە حکوومەتی بنکە فراوانی هەرێمی کوردستانش گیرا بوو کە ئافرەت وەک پێویست لە نێوەندەکانی بڕیاردادا نیەو، تا ئێستا نەخراوەتەوە نێوەندانەوە کە پێویستە ئافرەتیشی دەدابێتەوە کابینی نوێی حکوومەت بە نمونە دێنەوەکە، تا ئێستا تەنها وەزیرێکی دەدایە بڕیارە ئەمڕۆ کۆنگرێکی ڕۆژنامەوانی لەسەرەوە ئەنجام بدەن. لەگەڵ داخستنی سنوورەکانی هەرێمی کوردستاندا و بەتایبەتی سنووری ئیبراهیم خەلیل لە شاری هەولێر لە ئێستادا سەوزە و بیردەویستە میوەکان گرانی تری بەخۆوە بینی و گرانی زیاتی بەخۆیەوە بینیوە، وەک بەشێک لە بڵێ فرۆشارانی سەوزە و میوە لە شاری هەولێردا ئاماژی پێدەکەن لە ڕۆژانی ڕابردوودا بەو جۆرە نەبووە. بە نمونە دێن 9 کیلۆ قۆخ بە 1500 2000 بۆ، بەڵام ئێستا بۆ بە 3000 2500، ئەمەش بەهۆی داخست و کردنەوەی خاڵە سنووریەکانی هەرێمی کوردستانەوەیە. و لە ماوەی ڕابردوودا پەرلەمانی کوردستان و لیژنەی کشتوکاڵ لە پەرلەمانی کوردستان زۆر جەختی لەوە کردوێتەوە کە بێ هەرێمی کوردستان پشت بەدا بەروبوومە ناوخۆیەکانیش بەستێت، چونکە لە ئەگەری هەبوونی داخستنی سنوورەکاندا تووشە و قەیران نابنەوە بۆ شێوازە گران نابێ. هەرچەندە ئێستا هەرێمی کوردستان لە قەیرانی داراییدا، بەڵام نرخی شتومەکان لە شاری هەولێردا بە شێوازێکی بەرچاو زیادی کردووە، و هاوڵاتیانیش گلەیی ئەوە دەکەن کە پێویستە ئەم گرانبوونە و ئەم زیادکردنی نرخە بۆ شێوازە بەردەوامی نەبێت، چونکە هەرێمی کوردستان بۆ خۆی لە قەیرانی داراییدایە. بەڵام بەڵێ هێرش، تیمەکانی چاودێری بازرگانی بەدادچوون ناکەن بۆ بەرزبوونەوەی نرخی شتومەک و بەتەبێت خواردەمەنیەکان لە بازاردا، ئێوە دەتوان بەدادچوون بکەن بۆ ئەوەی وەڵامی بەدادچوونتان نەکردو بۆ ئەوەی وەڵامی ئەو وەربگرنەوە. دیارە مەریوان، ئێمە بڕیارە ئەمڕۆ بەدۆداچوو کە چوار لە دوو ڕۆژە ڕابردوودا بەهۆی ئەوەی کە دەوامی فەرمی فەرمانگا حکومەکانە بووە نەماتوانێت، بەڵام ئەوەی کە جێگەی ئاماژی باسی لێوە بکەین گرفتەکە تەنها لە نێو دوکانەکانی نێو بازارەکانی شاری هەولێردا نیە، بەڵکو لە نێو ئەلوا یاخود شوێنەکانەکە و ئەلوی پێدەڵێت کە بەرووبوومەکان لە خاڵە سوودەکان و دێتە ئەلوەکان، لەوێ نرخەکان زیاد دەکەن. کاتێککە لەوێ نرخەکان زیاد بکات، دوکاندارەکانیش ناچارن نرخەکان بەرز بکەنەوە، کەواتە لە سەرچاوەکانی لە خاڵە گومرکەکان و کە دێتە هەرێمی کوردستانەوە بۆ نێو ئەلوەکان، ئەلوەکان گرانیان کردووە. تا ئێستاش بە پێی زانیاریەکانی ئێمە چاودێری بازار تا ئێستا ناهاتۆتە سەر خەت بۆ ئەوەی گرفتەکان چارەسەر بکات. بەڵێ هێرش قادر، سپاس لە هەولێرەوە لەگەڵمان بووی. دەچینە دهۆک، قودرەت مەحموود پەیامنێرمان لەگەڵدایە. قودرەت، سپێدە باش هەواڵ وزانیارییەکانی ئەمڕۆی شاری دهۆک چین؟ دوی کو روژا جهانی او راګاشنه د سپیکي بو سنتر 122 هواراتن د سپیکي دوی کی امره خو دیار کړ ورج د سپیک او د مزران د نوار سال 2012 او هي نه 27489 نخوش و گواسن اجبوی نخوش خانه آن دیستان 67854 کسین دنجی دنا و اوتومبیل امبولانس چارسری آن ها تکرن رویبری سنتر 122 دوی که جی دیار کرد و آنها پیوی به پتر کارمند و دیستان شوفر و اوتومبیل امبولانس های باید که کوبی کارن پتر خزمات والاتیم پارسگاه ها دوی که دیستان او آرین کسنور پارسگاه ها دوی که نبکرن هر دوی دمج مرشه شیواری ناوان دا خانده ساس دوی که سمینارک لدور بابت گرنگی خاندنه دی دیرو که کتان تا ساس کرد. بلی مریوان ابرو کروژا یک شنبیه وکی دوار پنجم روژا فیلم بیستوالا دو گانی دولتیه کو بریاره روژی نزی 20 فیلم بهنه نمایش کردن و وکی دیار کو بریاره فیلم بیستوالا دو گانی دولتی تا روژا چرشم یا بهت یا بردام بیتول داویا بیستوالا جی بریاره ورکشوپک لدور بیستوالا به ساس کرن هر ایرو بریاره دمجمه نه اسبه ده
سروک لجنة ساخلمی و جنگه لپارلمان عراق سردان و رغبریا ساخلمی ها نینه والدو که بکتون نزی 120 تن درمانو دیستان دازده اتومبیل الامبولانس جبو کمپین آوران سنور پارزگاه دو که بهنه دابش کرن بله مریوان اوه بون زانیاری ما سنور پارزگاه دو که سپاس قدرت که لدو کلگل ما بوی دسین اوریا دسین حلبزه بولای اوریا اوریا بیانید باش اوالو زانی رکانی امروی حلبزه سین بله حاشیه شاری هولر امروز برای رله حلبجا کوبنوی لان سیاسی کن بر رابطه کوبنوی کیسی قلی لسر پرسی داشت کردینی پست کانی حلبجا که لنجوان بزودنوی گرانی که دین اجتماعی کردوسانو بزودنوی اسلامی داده بود و به جوری زنیار کن او داشت کاری که هر دو لانی بزودنوی گرانی که دین اجتماعی کردوسان کردیانا بزودنوی اسلامی که لسر زنی رابری گشتی بزودنوی کن که تعبت بیان عتیلی دوانیده رازی نبین بود داشکاریا که یک کسیار بود بزودنوا اسلامی دانوا و رابری گشتی بزودنوا اوی راجعان که اگر بیاد تو یک کسیار پی بدید بچداری لو حکمت خودجی حلب جدانا کن بلام بچوری داشکاریا که بزودنوا گرانی که تین اجتماعی کردوسان لگلا وی که بزودنوا اسلامی یک کسی برد که بود هر یک لحیز بیشوعی سوسیالیستیش یک کسیار بودن لوا کسیار کج دادید به حیز بیشوعی لایکتری شو حیز بیسوسیالیست بود داشکاریا رازی زینه بیت که آوان بیبش بکنن پیدانی کرسی لانجومنی پارسگای حلبجا و آوانش تعبت بیان عرضی رای گردو که پیان آچید اگر باشه او بیت بجداری لحکومت خودجی که حلبجا داب کن که لپیشتر ایجده پارتی دیمکراتی کدوستان و پشکتی پوی رازی نبو کسی کرسی بو لانجومنی پارسگای حلبجا و پیداگری زوری لسر اوا کد که پوستی قایم قامی حلبجای پی بدره و شوی رابردو با روداوی چی نادیار یکی اگل مالکانی لگرشی فرما بران آگریتی بر بو و باوتی هندگ لشایت حالکان و دراوسی کنیان با شورتی کاربا و با بلام لعنی پیودی دار تا کویستا و این را نگیند و که شورتی کاربا و یا خود سوتین را و چون که پرچه چکی گلو مالا دا با دیک را و هیچ کسی که مالکه دانه بو خوان مالکه لمالو نبو و سرجمی مالکه سوتین را سوتا و و امرو و بریاره لکاتجمیر نو و هلسنگاندینی خوندکاران لزنکوی حلبجا لبشی ورزش و بشی فاکلتی پرورده ورزش دست بیبکاد بو ورگرتینی خوندکاران بو سالی نوی خوندن که نزیکی ست خوندکار به هر دو بشکه و ورده گرن که زیادی لدو ست خوندکار فرمیان پر کرده تو بو وی لزنکوی حلبجا و بشی پرورده ورزش و فاکلتی پرورده ورزش درجه بخوندن یابدن اما زنیرکانی امرو بول اسمیری بله وریاتو پیشتر بس لرک نکوتنی لانکان که لسر دابشکنی کورسیکانی انجومنی پارزگاه و تاوی که استاهیت تنها یکیتی و گران رکوتون لسر پشککانی خوان جماری کورسیکانی لانجومنی پارزگاه؟ بله یکیتی و زودنوی گران دریجه پیدری او رکوتنی که لپارزگاه سلیمانی دا کردویانا و بجوری دانشتنکانیان لگل یکرتو اسلامی و کومل اسلامی او دولان رازین بود داشکاری و با پستکانی خوان رزامدن بلام اوی که تاکو یستا کوبونویان لگل اکرا و رازین بود تنها پارتی دیمکراتی کردوسانا و بریار امروش لگل بزودنوی اسلامی و دواتریش لگل حزب شوعی و حزب سوسیالیست دیمکرات کوبونو بلام تاکو یستا پارتی دیمکرات که کوبونوی لگل هر دولان دا کردو رازین بود سپاس بریا حمد کریم پیامیرمان لحلبجه با ورگت این گواستنوی حوال و زنیرکانی امرو سپاس لگل من بوی دستین سلیمانی بولای جاله جاله بینید باش حوال و زنیرکانی امروی شهری سلیمانی من ببگوازه با باشتر با تو بینرانی نارتی مریوان با پیچوانی حوال و زنیرکانی شهرکانی که هرمی کردستان که زیادتر بس لدوخی سیاسی هرم کرد لشهری سلیمانی زیادتر بابت کن کمالایتی و اویش خوی گرنگ تیم بابت کلم رو جانه دا و امروش با تایبت للای خلق جیگی بس و گفت گویا کمیان گرانبونی غازی مالان و با اندامه کی سروکی لیجنی وزه لانجمنی پرزگای سلیمانی رای گیان که هوکاری گران بونیان کمی غازش لشار سلیمانی بو او اگر اندره تو کل استایل لین حکومتی هرمی کردستان و او غازش لیکل
پالاوگەکانی بازیانە بەرهەمە هێنرێت ئەفرۆشێت بە وڵاتان هەر بۆیە لە ئێستادا هۆکاری سەرەکی کەمبوونی غازیان گرانبوونی غازیش لە شاری سلێمانیە ئەو فرۆشتنەیە ئەمەیە باسێک لەسەر گرانبوونی یان گرانفرۆشی کردنی کارتی موبایل لە شاری سلێمانی بکەم کە بەڕێوەبەری نیشنەکانی چاودێری لە شاری سلێمانی سۆران عەبدولغەفوور ڕایگەیاند کە لە دوای گرانبوونی یان باجدانانی سەر کارتی موبایل لە ئێستادا ئەوان توانیوان لە ڕێگەی نیشنەکانیانەوە دەست بەسەر چەند دوکانێکا بگرن بە حوکمی ئەوەی کە باڵانسیان بە هاوڵاتیان بە گران فرۆشتووە گەنجانی سلێمانی ئەو گەنجانەی کە ئیشی پەیکەرتاشی یان کاری پەیکەرتاشی دەکەن بە کۆکردنەوەی خۆڵ و خاشاکی پارکی ئازادی لە شاری سلێمانی لە مۆزەخانەی ئەمنە سوورەکە پەیکەرێکیان لەو خۆڵ و خاشاکانە دروست کردووە کە ئەو پەیکەرە باس لە کورسیەکی دەسەڵاتە کات و ئەوان ئاماژە بەوە دەکەن کە ئامانجیان لە دروستکردنی ئەو پەیکەرە ئەوەیە کە ئەو بەرپرسانەی کە لە ئێستادا واز لە کورسیەکانیان ناهێنن باشترە بەو شێوازە کە واز لە کورسیەکانیان بێن و ئەوانیش ئاماژەیان بەوە کوڕەکە دروستکردنی ئەو پەیکەرە تەنها دەربڕینی ڕای ئەوانە بۆ ئەو بەرپرس و دەسەڵاتدارانەی کە لە ئێستادا واز لە کورسیەکانیان ناهێنن لیژنەی پەروەردە لە ئەنجومەنی پارێزگای سلێمانی دوێنێ بڕیارێکی دا کە ئەویش گۆڕانکاری لە سیستمی پەروەردە بوو لە شاری سلێمانی هەر بۆم هۆیەوە کۆنفرانسێکیشی بەست کە کۆنفرانسەکە کۆمەڵی ئەندام پەرلەمان و هەروەها مامۆستایان و کۆمەڵی کەسایەتی شارەکەی تیا بوو کە لەو وەرکشۆپەدا کە لە شاری سلێمانی ڕێکخرا زیاتر باس لە نەهێشتنی جیاوازی لە نێوان خوێندنگاکان ناکراوە بڕیار وابوو کە هەوڵ بدرێت لەلایەن وەزارەتی پەروەردەوە کە جیاوازی لە نێوان خوێندکارانە نەمێنێت و یەکسان یەک لە ئەم بابەتەیە دروست بێت مەریوان بە حوکمی کە لە ڕۆژانی ڕابردووە لە کەمپی ئاشتیا بەهۆی بارانبارین و هەروەها ڕەشەباوە کۆمەڵێک لە ئەو خێمانەی کە ئاوارەکانی ئەو ناوچەیە تێدا نیشتەجێکراوە خێمەکانیان تووشی زەرەر و زیانی مادی بوو و ئەم کارەش وای کردووە لە ڕێکخراوەکانی کۆمەڵگای مەدەنی کۆمەڵێ لە ڕێکخراوەکان کە ئەمڕۆ سەردانی کەمپی ئاشتی بکەن و کۆمەڵێ هاوکاری بگەێننە ئەو ئاوارانی کە لەوێ لە ئێستا نیشتە جێبکراون بە تایبەت کە لەم ڕۆژانەدا تووشی زەرەری زیانی لێبریندار بوو ئەمە دوایین زانیاریە لە شاری سلێمانی مەریوان ژاڵە باسی کەمپی ئاشتیت کرد کە زیانی بەرکەوتووە دەکەوێتە کوێوە لە سنووری پارێزگای سلێمانی بەڵێ بەڵێ کەمپی ئاشتی لە دوای ئەوەی کە لە کەمپی عەربەت کە لە دەوروبەری عەربەتە لە شاری سلێمانی کە یەکەوێتە ڕۆژهەڵاتی شاری سلێمانیەوە بە حوکمی ئەوەی کە ڕێژەیەکی زۆر ئاوارە لە ئێستادا لە کەمپی عەربەت نیشتەجێکرابوون بەڵام لە دوای ئەو وەزارەتی کۆچ کۆچبەران بڕیاری بدا کە کەمپێکی وەکو پشێ هاوشێوەی کەمپی ئاشتی لە ئێستایە کە دروستی کردووە و زیاتر پێم وابێت لە 4000 ئاوارە کە خۆیان لە کوردانی ئێزدی و هەروەها شەبەک و کاکەیی دەبینێتەوە لەو کەمپە لە ئێستا نیشتەجێکراون هەرچەندە خۆی ماوەی دوو مانگ و سێ مانگە بێت ئەو کەمپە کۆتایی بە ئیشەکانی خۆی هێناوە و ئاوارانە کۆمەڵێ لە ئاوارەکانی کەمپی عەربەت گوازراونەتەوە کەمپی ئاشتی کاکەوێتە نێوان عەربەت و سێسایەقەوە بەڵە سوپاس ژاڵە محەممەد پەیامدەرمان لە سلێمانی دیارە گرنگترین هەواڵی ئەمڕۆی شاری سلێمانی بەرزبوونەوەی نرخی غازی شل و باسی ژاڵە باسی لەوە کرد کە کارتی مۆبایلیش گران بوو وەک باسی کرد کە لیژنەکان بەدەداچوونی بۆ دەکەن هەروەها ئەمڕۆ لە هەولێر گرنگترین هەواڵ کۆبوونەوە پێنج خۆڵەکەیە کە باز دەکرێت ئەمڕۆ کۆبوونەوەی پێنج خۆڵی لایەنەکان لە سەرپرسی سەرۆکایەتی هەرم دەبەسرێت لە دووهۆکیش دیارە فیستیڤاڵی سینەما بەردەوام بۆ پێنجەم ڕۆژ ئەمڕۆ کە پێنجەم ڕۆژ هەروەها لە هەڵەبجەش وەکووریا باسی کرد مشتومڕی لایەنەکان لە سەردابشکردنی پۆستەکانی ئەنجومەنی پارێزگا بەردەوام ئەمە هەواڵە زانیاریەکانی ئەمڕۆی شارەکانی هەرێمی کوردستان بوو دوای وچانێکی کورد هاوکارم کاژین بە هەواڵەکان لەگەڵتان بەردەوام دەبێت